باز لە چۆنێتی بتەوکردنی پەیوەندیە خێزانەکان یاخود ئەو پەیوەندیاکەن کە لە نێوان خزمانە بوونی هەیە. ڕەنگە زۆر کات قسەمان لەسەرەوە کرد بێ بڵین پەیوەندیە خزمەتیەکان پەیوەندیە خێزانەکان لە ئێستا گۆڕانکاری بەسەرهاتوێت لە چاو ڕابردووە. بابزانی ئەم گۆڕانکاریانە خۆی لە چیا بینێتەوە جیاوازیەکان چین ئەو پەیوەندیە خزمەتیانی کە لە ڕابردووە هەبوو چۆن بووە لە ئێستاکە گۆڕاوە چۆنە بە چ شێوازێکەکە کامیان باشترە لە هەمووی گرنگتر ئەوەیە ئێمە چۆن گرنگی بە تند و تۆڵکردنی پەیوەندیە خزمەتی و پەیوەندیە خێزانەکان بین. ئەم بابەتە گفتوگۆکەی لەگەڵ زۆر بەڕێز عەدنان ساڵی کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتی ئێستا لە ستۆدیۆی ڕۆژی نوێ ئامادەیە. کاک عەدنان سڵاو لێبە زۆر بەخێر بووی. بانی باش کاک عەدنان. زۆر سوپاس بۆ تۆ. کاک عەدنان دەستپێکی گفتوگۆکان ئەمە کەمێک قسە لەسەر پەیوەندیە خێزانەکان بکەین. ئێمە باس لە پەیوەندی خێزانی و پەیوەندی خزمەتیەکەین مەبەستمان لێ چییە؟ ڕاستە. ئەو کارلێکە کۆمەڵایەتی کە لە لێوان تاکەکان و خێزان و ئەندامانی کۆمەڵگەکەدا ڕوودەدا ئەو پەیوەندیە دروستەکە. ئەو پەیوەندیش کۆمەڵێک تایبەند و تایبەتمەندی و سیما و خەسڵەت و شێواز بەخۆی هەیە. سنوور و ئەدا و مامەڵە و پێداویستی و پڕکردنەوەی پێداویستی و پڕکردنەوەی پێداویستیە ڕوحی و معنەوەیەکان لەگەڵ پڕکردنەوەی پێداویستیە مادیەکان لە ناو ئەو خێزان و کۆمەڵگە و ژنگەیەدا وا دەکا کە ئێمە ڕۆژانە بەرکەوتنمان لەگەڵ یەک هەبێ. هەندێک لە بەرکەوتنەکان پێداویستین و پێویستە ڕۆژانە ڕوو بدەن و هەندێکیان بۆ مانەوەی ئەو پەیوەندیە پێویستە و هەندێکیان بۆ گەرم و گوڕکردنی و هەندێکیان بۆ ئەوەی کە ئینسان لە چوارچێوە و سنوور و قەبارە و قاوغی ئینسانی بوونی خۆیدا بمێنێتەوە. ئەگەر نا هەموو شتێک بە تایبەتمەندی و خەسڵەت و تایبەتمەندی خۆیەوە جوانە. تایبەتمەندی و خەسڵەتەکەی لێوەرگریتەوە بێتە شتێکی تر. ئەوەی کەوای کردووە ئەو تایبەتمەندی و خەسڵەتانەیە کە بەخشیوەتی بە ئێمە. کەوا بۆ ئەو پەیوەندی خێزانی و کۆمەڵایەتی و واقع کۆمەڵایەتی ئێمەش ئەو تایبەتمەندی و خەسڵەتانە ڕایگرتووە و پێویستە بەردەوام بێ و پێویستە هەبێ و پێویستە بەردەوام ئێمە ئەبدەیتی بکەینەوە و تازای بکەینەوە و مامەڵەیەکی هەنووکەیانی لەگەڵا بکەین. جا لە سەرەتای پرۆگرامەکەیە مامۆسا مەسعود مامۆسایەکی ئاینی بوو. هەم لە ڕووی ئاینی شۆ باسی لەو پەیوەندیە کرد کە چەند گرنگە باسی شەوی لەیلەتول قەدرمانەکە. ئەی وەڵای هەر موسڵمانێک بچێتە شەوی لەیلەتول قەدرەوە بەس لەگەڵ دراوسێکی باش نەبێ لەگەڵ کەسەکەی بەرامبەر و خزمەکەی باش نەبێ وەکو وای هیچی نەکردبێ. ئەمە لە ڕووی ئاینیەوە کەواتە ئەم پەیوەندیە زۆر گرنگی هەیە. بەڵام لە ئێستا هەستەکەین کاگەتنا کاڵبوونەوەیەکی پێوە دیارە. ئەم هۆکارە بۆچی ئەگەڕێتەوە زیاتر؟ وەڵا کاڵبوونەکە کاک سەرکۆ دوو هۆکارە هۆکارێکیان ئەمری واقعە چونکە ئینسان لە هەر قۆناغ و سەردەمێکە زروف و تایبەتمەندی خۆی هەیە. تۆ ناکرێ ئەم قۆناغە وابەستەی قۆناغی پێشووتری خۆی بکەیت و سەد دەرسەد کۆپێکراوی ئەو واقعە بێت و هیچ گۆڕانکاریکی بەسەرادە نەیە چونکە ناکرێتەوە لە هەموو سەردەم و کات و ساتێکە ئەو گۆڕانکاریانە ڕوویداوە. ئەگەر ئێمە بگرن و لای گەورەکانی خۆمان و بەتەمانەکانی خۆمان ئەگەر تەماشا بکەی باسی سەردەمی خۆیانەکەن لە سەردەمی خۆیان بۆ نمونە مامەڵە کۆمەڵایەتەکان بە شێوازێکی تر بووە، ئەدا کۆمەڵایەتەکان بە شێوازێکی تر بووە، پێداویستیەکانیان جیاوازتر بووە، کات و ساتەکە جیاوازتر بووە، شێوازەکە جیاوازتر بووە. بەڵام لەم سەردەمایەکە گۆڕانکاری بەسەردا هاتووە. جیلەکانی دیەک لە دوای یەک باسی ئەو ڕابردووی خۆیان دەکەن. ئەم گۆڕانکارە واقعیە کە ئەمری واقع ئاگۆڕێ ئەمە لە توانا و تۆ تااقەت و کۆنتترۆلکردنی مرۆڤەکاندا نین چونکە ئەو سەردەم و زروفانە گۆڕانکاری بەسەردادی. بەشێکی تری پەیوەندی بە خۆمانەوەیە. خۆمانین ئەوەی ڕۆلی تێ ئەجەڕین. چونکە ئەگەر بێت و ئێمە ڕۆڵ لە خۆمان بسێنینەوە کەوابوو زەمن و سروشتە حکوومەکە هیچ ڕۆڵێک و بەهایەکی ئینسانیمان نیشتەوە، مرۆڤایەتیمان نیشتەوە کە ئێمە لە سەردەم و کات و ساتی خۆمانە ڕۆڵەکان بجێڕین. لەبەرەوە ئەوەی کە پەیوەندی بە خۆمانەوە هەیە باکاری تیا بکەین، ئەوەی کە ئێمە ئەتوانین ڕۆڵی تا بجێڕین باکاری تیا بکەین و ئەم پەیوەندیە کۆمەڵایەتیانەش لای مامۆستایەکی ئاینی کە جەنابەت ئاماژت پێکرد ڕەهەندێکی ئاینی هەیە، لای فەیلەسووفێک ڕەهەندێکی فەلسەفی و فکری هەیە، لای دەروونناسێک ڕەهەندێکی دەرونی هەیە، لای کەسێکی تر ئەو ڕەهەندەی هەیە کە لە دید و سپۆڕی و دید و بۆچوونی ئەوەوە نزیکە. بەڵام لە کۆتاییە هەمویان ئەو ڕەگەزە ئینسانیە کۆی ئەکاتەوە کە واقع و کە پێویستە و کە پێویستە لەسەر تاک بە تاکی ئەندامانی کۆمەڵگە و خێزان و کارەکتەر و کەسایەتە کۆمەڵایەتەکان و ناوەند و دەستگا کۆمەڵایەتەکان کە پارێزگاری لێ بکەین و بیپارێزین و بەوەوە مامەڵە ژیانی و مامەڵە ژیاری و مامەڵە ئینسانی و مامەڵە کۆمەڵایەتەکان خۆشە
تو ناکری بی همو امانه بزری تو لمن زور و گوشنی گای دیدو میزاجی خود تو تماشای بکی من باش بحالی خواه مگر نکته یعنی نمونه یک باز بکم زور سرنجو تیبینی ما بو لسر او درامایانی که لسر ججنو پیوندی کوملایتی کانو بیانی زو سردانی کردن براسی رای که زور پیچوانه ما بو پیچوانی او روتی که ارویش که همو هاو رابون ستانواتی کوملگا هاو رابون که ناکری تو بیانی زو و خلق خوتو و خلقی پیوستی تایبت مندی روژک و اخوازه تو ناکری بی روبروی تایبت مندی روژک ببیتا و هر وقت و چون تایبت مندی برنامه که ایما و اخوازه لم برنامه چی پیش کشکین تو ناکری بی روبروی ام تایبت مندی ببیتا و بپیورکانی دروی ام سودیو ایما مالا لگل او دو غیاب که تایبت مندی روژی ججن و مناسبکا و روژه خوشکا و او کوبون و خیزانین و اخوازه که تو لکاتی او انجام بده. بود من تای بد من دیر روزی سری سالی زاینی کاتی که اکویت دوان زی شو همو من چاوروانی او چرک ساتین کلی ادا و کل دانه کانی دلوانیا اچین ناو سالی تازه و باشه کم من رو بروی بوینو بود من لولا تانی که یادی دکنو بلین که کات جمیر دوان زا کاتی اسراحت کاتی خوا و سرمایه و سواله و کره و یک و تو ناکری او چون که تای بد من دیر روشه که وایه کاته که وایه که تو توقی تو کاته و توش مامره لگل او دو خیاکی و خوشی روشه کش لو دایه که تو لو روشه خوشی بجاری ناکری هر کاتو سردمو هر واقعی که کوملایتی و هر روداوی که کوملایتی و کارلی که کوملایتی و یعن بابلین فرمی که کوملایتی و اخوازی تو ببی روبروی ببی تو با پیوری کتر با روداوی کتر با شوازی کتری بچوینی با شوازی کتر ماماری لگل آبکی بوی ماماری لگل او روداو کوملایتی و روتا کوملایتی آن بکین بختواری بو خومن فراهم بکین دور کوینه و لو جاو و جنجالی و آلوزی و بریک کوتنو روبرو بونه و حالتی که درونی درست کردن بو خومن که دور بکوینه و لبختواری و پیک و جیان و حال کردن و کارلی که کوملایتی زور باشا که عدنان اما که باز لپیوندی خیزانی خود پیوندی خزمایتی که بگو من بوم بابتا پیویست من با پیوندی که کوملایتی تون دو طول هست با اوی که تو با کسی گلی کسی خود با کسی گلی خزمی خود پیویست با اوی که زور کوملایتیش بین لناوی که اوی من درکم پی کردو رنگ زورینه بینرانیش به همان شوازی من بن تناند لمیوانداری شال شوازی میوانداری که شا ایسا گرانکاری بسراحت و رنگ زور کاد لرابردو ها کسی که خزمی کد و اونه کسی که نزی کد به هاتا با میوانداری بولای تو رنگ شویش بمایتا و لمالکتا بلام لیسا ام بابتان زور کالبو تو برای تو کالبونوی ام بابتان پیوندی به چی و هی؟ کمی اوورد کردن و اووردکاری اوی اوورد کردن و اووردکاری اوی که هندی کن با پرکردن وی اعتاج و پیداویستی کن وی چون که لکاتی که او سردانی که دو خیزان سردانی یکی انا کرد او بیرو رایان آلو گور را کرد پیداویستی کن یکی انا تران پرک کرده و استال رقی پیوندی که تلفونی و فراهم کرد چون که تو پیداویستی که مبستو مرامی سردانی کت او بو که کمالک آراو بیرو راب گوری تو او سرنجو تیبینی او ورگری لمر رو داویک جیانیک هنگاونانیک پروسیک برنامه ریجیک بوداهاتو و پلانیک تبیه بوجیه بجیه کردنی کاریک لکاتی او سردانی کردنا هم تو آرا دوارا گرد را دوارا گرد سرنجی دوارا گرد و سردانیت اکرد و کمالک پیداویستی تر سری حالا داو پر اکرایو بلام ایستا لرگای پیوندی که تلفونی و جیه بجیه اکری لرگای تو را کمال آیتی کار و جیه بجیه کار پیوندی تلفونی کش ناکری کار عدنان گلی او جاکی لخزمو کسانیتی که کانا اما بشه که او پرکردنو پیداویستیانه بشه که تری او پرکردنو پیداویستی روحیه که تو پیویستا چون که براستی بشه که زوری کمال گی ایما او لعنه معنوی و روحیان کم یک فراموش کرد و زور جخت من کرد تو سر پیداویستی و پرکردنوی پیداویستی مادی کان لعن روحی کان زور گرنگن تو اگر تماشا بکی زور بی کش کمالایت کان لکش روحی و معنوی کان و سر چاوی کرد تو زور بی کش مادی نی زور بی او حالت درونیانی که درست بی لایت کش روحی و معنوی کان کش مادی نی زور بی او حالتانی که به هی لادان و انحرافات کمالایت درونی کان و درست بی او لکوتای بداخ و روداوین خواز را و رو آدمر جسد بدوی خوی تراجیدی بدوی خوی اینی او حالت درونی و معنوی و روحیانن که پرکن نکردن تو با پی پی ویستو مامالی لگل دان نکرده و کمترین رجکی کلای نمادی که بوی او پیوندی تون دو طول خیزانه نه و باشی کن آوانه بن کتور رو کمالایتی کن که پرکن دوی پیدا ویستی کن که برکوت نکن که آوانه هندی کتر
هندي حالات بونا منا تولى ريتوركو ملايتي كانوا إيه ما غير كم يقول تر بوليني بكين هر أوانيا چونك كاتيك من سرداني بنمالو خانوادك بريستانم أكرت لكاتي سرداني بنمالو خانوادي بريستان كلما اللبون دوستي كتر خزمي كتر من أبيني لغل أوان دا أنشتم أو تجمعو كوبون وخيزاني نمان أكردو بركوتنكو ملايتي كان ما نبو ملام كاتيك كتول الرئي بيوندي كتلفوني وكداخرا وكوتايو اكتفاكي ايتر او پیوندی که کوتای پیهات سرقاله بی بشه وازی کی ترو بر جیانی کی ترو با واقعی کی ترو با همو امانه کاری کرد و بشه چی وی که خوانه بین رول که سلبی اجیرین اوی که فراموش من کرد و ام پیوندی کمالاتی آن چند ضرورن چون که پیوندی کمالاتی هر ونیم من بیم سلامو کلامی که لگل کاک سر کودا بکمو تواو ام سلامو جیب جیم کرد و ادای کمالاتیم جیب جی کرد کاک لناو پیوندی کمالاتی کانه هزره فکره علوگوره بیرو راهه ورقتني الرأي يكتر هيا سرنج هيا بونمونا جرانا وهي كلتور هيا ميجو هيا علوغوري أو علوغوري علوغوري روشن بيري هيا برزور جاي جاكرينو بو ديار دجوانا كاني كلا ما بردوا بو براسي بكاتا علوغوري فرنجي ما هيا أمانو ألو خزماتي هيا خزماتي هيا بو يعني بونمونا زور كس كسش كوتو تتمنيكو وخيزاني هيا لولا من هلای پورم گوربم لمالی آوانا گوربم آوان گریجیم با من ناو یعنی من خوشحالیه بو که چی سردان تکر دانه چرشوی کیش به میته او ولی من سب بداخ و زور در پیشوی که به تلفن بود که علی خط تنه اگر خط نبی روتی نگه یعنی اما وایت کردو که لمن علی کان منو نتوانه گفتگوی لکل کسو کار که خواب که اما تا چند گرنگ رولی گور کان لمن علی کان منو دست پیب کن انجا بینو سر خومن زین او که کارانه چین کوایلی کردوین من تلفن با خوشک کم نکم با برم سری چیلی بام خوش دره سرچاو ورگرت نیزانی رکان من اصلا تو رکوم الله تکان و جناب فرمودی که کاری ختم من هم وای کدوا تقریبا استاندارد بی ورگرت نیز سرچاو معرفه من بون منا منالی کی هش سال حوت سال حتی بگر ده سال دوان سال ولی که تو رکوم الله تیانه و بکاری این ورگرت نی کانال کانی سرچاوی معرفیان لگال کسی که 7 سال یک سرچاوی چون که توری کمالاتی او دیگه کدیت بر چاوی جگل و کسانی که خوان مبست و مرامیانه ارون سرچی شوی نتایبه تکانه کن سرچاوی کانال تایبه تکانه کن که معرفی که دیاری کریویان مبسته سرچاوی و کانال کانی معرفه و هوشیاری و روشنبیری جهران جواز بون که تی کسردانی که خیزانی من اکرد پیاوی کی بتمان سرگزشتی بو اجرای نوا پندی کردی بو باس اکردین ادبیاتی ملی بو باس اکردین بو نمونه شعری شاعرانی بو اجرای نوا ازمون واقعی کوملایتی بو برجسته اکردین لا نه هزری فکری کانی باس اکرد یان کسی کیتر لا نه کوملایتی کلتوری کانی باس اکرد یان دایکانی ایما او چیرو ک پند امیزانین بو اجرای نوا بپی تمنو زمنو جینگو رگزک اگورا کابو سرچاو و کنارکانی معرفه و زانیاری و هوشیاری مان گوران کاری بسرا احد گفتوگو کان من اینجا زمانی گفتوگو او چیرو کانی که اجران و لسر زمانی جانداران بون گورکان بون سروشت بون یا لسر زمانی منالان بون بوی جورا و جوری که تیابو سرچاو معریفی کان من کنال معریفی کان من بلام ایستا سرچاو معریفی و کنال معریفی و وشیاری و ورگرتن کان من تو رکی کوملایتی سردو سری بیجانا و بتون و نوسینی که جاوازیش وکو یکیش چونیک لبروا يعني يستا او نوسيني كدي تفردستي من همان فونت ورغرتن وساردو سري لقلهو فونتي كلاي جناب كلاي مناله كلاي كسي كي بتمن بلام لاي مجلس كاني رابردو مان بيون دي كوملايتي كان تورو كوملايتي كان جرانا وكان تشيرو كان حكايته كان جورا وجور بو توني دنج جواز بو باشا كارت تاعتنا بيمان بلتو اما لمسردمي استا تشومب توانين پیوندی خزانه کان من توب کن تندو طالب کن با اون بابت پیویستمان بچیا پیویستمان باوی با الیکترکی گشتنا پیویستمان باوی بچینونه خومن پیویستمان باوی فیدباکی خومن بکن که لحبو لنبون و غیابی پیوندی لاوازبونی پیوندی کوملایتی کان چون جنگی کوملایتی من لاواز بو پیوندی من لاواز بو سرچاو کنالی معرفی من لاواز بو سرچاو ورگرتنی کنال پرورده کان من جاواز بو منالا کان من او مناله تندرستنی که مناله کی تندرستی جاران بو لروی جینگا لروی پرورده لروی تندرستی لا شو جسمی لروی هزری لروی بیرکدوی لروی قناعتی لروی معاملای ک مناله سرشتی کی راستقینی مناله کان من لدز داوا سرشتی راستقینی پیوندی خیزانه کان من لدز داوا کی شکو ملایته کان من زیادی کدو کی ش خیزانه کان من زیادی کدو چن جرباس اکری دای کانو باوکانی ایما
يعني اللي سروده كانوا باوكاني إما بعض ذكن على كاتي جراو متوامال من بون من بروسيا وسرجيرين بون جام درا وجنم بودان راو كرموا خيزان وهاو سريت ويا بهبوني أوها مكشانوا كم ترين رجيج جابونوا هبوا كم ترين رجيج كيشا بو كمترين رجي كيشا بو بشي شي اويا نا كاك جاني زكو مالك كراوت وانا بو كعقرا بيبك مالكش نبور نخير بشي لراسي شي تي بشي لراسي كا اويا ما مالك سرشتي راسقينيان كردو لو كاتو ساعتها او اركك مالياتيان جاب جيك كردو كبيويستي بو لا يستيا لنهبو نبوني غيابي بيونديكو مالياتي كان كوبونوي خيزانه كان كيشا كان سرشاوي كردو لناو جياني كي مثالي خيالي عين ناين وناو جيانا واقع كجيانا واقع كشي بيويستا كاكتو ناكري لو جيانا خيالي خوتا جيانيك برجستا بكي جيانيك كتب بتو برجستا ناكري جيانيك لدروي توقعاتي تو واقعي تو تواناي تو ليهاتوي تو ايه كوابو بيوندي كومالاياتي وخيزاني كان من زور زور زرورن وابي هبن وبيويستا كا دفاعي ليبكين بارزگاري ليبكين زندوي بكين وبايخيان بيبدين وقرمو قرتريان بكين اگر یک سرنج یک دروز به کاک اگر پیوندی کی کوملایتی لراده بدر چون کله نو سی قوناغین ایما مرکز ناوند چقی ماملای بختوری انسان پیوندی کوملایتیه بلان اگر با اقاری کی کم تر دات شکانوا اچ برو کیشی درونی برو گوشگیری برو اوی کی انسان یک نتوانی روبری واقع کوملایتی ک بیتو اگر لمرکز شق کلام اند وسلوت هلکشا اچ برو لادان برو انحرافات برو اختلاف اوی ک لا عمل دورک هاین جختکاته وسری لکوتای کی وبون من لک کوملک اریش کیشی کوملایتی وسرچاوا اگری و کوملک اریش تاک سرچاوا اگری لکوتایا ک تاکی که لادر و منحریف و خراب و شرط ابه و او کاتبو خوش خراب و بو چوار دورکش خرابه لوی انجامکش خرابه کابو امال ناوند و مرکز و چقی پیونده کمالایتی کانا مامالا بکین اوی که پیویست که بو جیانی روژانه ایما و بو پرورده کردنی منالکان من تاک کان من و بو آودانی و بختوری خیزانکان و کمالگمان بو ایدهاتوی که روشن و جوانو باش بنده دستکان خوش سپاس با تو من دو من کردی امید که این هر یک لای خو منو پیوندی زیادر با پیوندی کمالایت یکن بین با اوی او تاک جوانی که تو باسته لیو کردو از جار همون کمالگستو دیلی بینه دوباره سپاس با تو